بەڵێ ئازیزان و خۆشەویستانمان، لە تەوەری یەکەمی بەرنامەکەماندا باس لە مەرجەکانی تونوتۆڵی ئۆتۆمبێل و چێکردنەوەی ئۆتۆمبێل دەکەین لە وەرزی گەرمادا. گفتوگۆی زیاترین بابەتە دەکەین لەگەڵ میوانەکەمان کاک ئالان محەممەد، ئەندازیاری میکانیک. کاک ئالان گیان زۆر بەخێر بێی. زۆر سپاس. بەخێر بێی. خوا بەخێر بێی. چاوەکەم زۆر سپاس. لە وەرزی گەرمادا لە چیەوە دەست پێ بکەین، چۆن چێکی ئۆتۆمبێلەکانمان بکەین، چۆن ئاگاداری ئۆتۆمبێلەکانمان بین؟ باشتر وایە لەوە دەست پێ بکەین. یەکەم خاڵ کە ئێمە لە دوو بەش بۆ خۆمانمان پێکهێناوە، سەرنجمان خستووە سەر یەکەم بەحسمان کردو بۆ خۆمان ئەو ئۆتۆمبێلانی کە هاوردە ئەکرێن هەنێ خەلەل مەسنەعی تیایە، ئەمە یەک واتانێ کێشەی شەریکەی تیایە. دوو بابەتی antifreeze کە زۆر باوی هەیە، باسی هەیە لە ناو خەڵک و بازار و شۆفێرەکانە. antifreeze وەک لەناو ئێمە باوی هاتووە کە ئەڵێن بەس بۆ زستان سەرنجی خراوەتە سەر، ئەمە ڕاست نییە. ئاوی ڕایدەر و antifreeze وەک کە بڵێین پلەی بەستنی بەرزە، لە هەمان کاتیشا یاریدەدەرە بۆ نەکوڵانی ئاوەکەی یاخود کوڵانی لە پلەیەکی زۆر زۆر بەرزترێک لە ستانداردی خۆی. ئەمە یەکەم سەر. دووەم شیش کەوتمان خەلەل مەسنەعی یا بۆ نمونە ئەو سارانەی هاورداکرێن مواسەفاتی بەپێی ویلایەت و وڵاتێکی سارد دروست کراوە، تۆ هاوردەی خلیجێکەی شەرقەوسەتێکەی ئەبێ خۆت دەستکاری مواسەفاتی ئەم سیارە بکەی. ئێستا بە خۆشحاڵی لای کۆمپیوتەرە بەڕێزەکان هەنێ لە سیارە ئەمریکیەکان کە هەیە پلەی گەرمی بەرزتری بۆ دانراوە بۆ ئۆتۆماتیکی پانکەکەی یا ئاوی ڕایتەرەکەی کە وەلفێکەی ئەو ئاوا کاتەوە بۆی سارد بێتەوە. ئەم سیارە بۆ نیە لە ویلایەتە ساردەکانی ئەمریکا دروست کراوە کە تۆ هاوردەی ئێرەیەکە ئەبی بیکەی بە مواسفات خلیج، واتە مواسفاتی پلەی گەرمەکەی دەستکاری کۆمپیوتەر ئەمە بەڵێ بە کۆمپیوتەر ئەمە ئەکرێ. یا دووەم خاڵ هەنێ سیارەمان هەیە jumper ی پێشی سیارەکە کە لە بازارە پێڵێن عەتەر، سیارەکە کە مواسفات ئەمریکی بێ لە ئیمپالای هەنێکی تایەتی کونیلەی عەتەرەکە کەپسە زۆر بێ، زۆربەی کەپسە کە بۆ ویلایەتە ساردەکان دروست کراوە کە یینتە خلیجەوە هەمان سیارە سفری ئێرەی خلیجەکەی شەرق لەوسەتی کونیلەکانی هەمووی کراوەیە بۆی هەوای زیاتری بەرکەوێت، چونکە بۆ پلەی گەرمی بەرزتر دروست کراوە سیارە. ئەم خاڵانە چاپ بکرێت هیچ کێشەی دروست ناکە. هەمان نمونەمان لە ئاڵتیمای 2013 تا 2018 ئەو مۆدێلە هەمانە کە بۆ منە بەڕادێکی داناوە، سارکەرەوەیکی بۆ گێڕەکەی داناوە، لە مواسفات ئەمریکیەکە تیای نییە. لە سفری ئێرە خلیجەکان پێوەیەتی، لە مواسفات ئەمریکا شوێنەکەشی بۆ کردووە، تەنها پێوەی نەکردووە چونکە بە پێویستی نەزانیوە بۆ وڵاتە. ئەم سیارانە هاوردەی ئێرە کراون، بەداخەوە زۆربەی گەنج زەرەرمەند بووە کە ناتون ئەم مواسفاتی تیا چاپ بکەن بیکەن بە خلیجی، گێڕەکەیان سوتاوە، کێشەی تێکەوتووە، مەسروفی تێکەوتووە، ئەم بۆتە زەرەر بۆ شۆفێر. باش کاک ئالان، زۆر جار باس لە سیاری ئەمریکیە کرێ، ئەین زۆرترین ئەو سیارانی کە دێنە هەرێمی کوردستان بێگومان دەستی دووە ڕۆیشتوەکان ئەمریکین، بەڵام ینی معلومی جەناب تاگە هەر لەسەر خەریتە بڕۆ ناکەم ئێمە کەسمان نەچوین تا ئەمریکا، بەس لەسەر خەریتە سەیری بکەی خۆ ئەمریکا یەک ویلایەت نییە و هەمووشیان پلەی گەرمایان هەر سارد نییە، ویلایەتی تیا زۆر لێرە گەرمتر، ینی ئەچێتە سەر و 50 و 50 هەر وەکو ئێرە. خۆ سیارەیەک ئۆتۆمبیلێک کە دروستەکرێ بۆ ئەمریکا بۆ یەک ویلایەت دروست ناکرێ، بۆ ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا دروستەکرێ، بۆ گەرمترینی تا ساردترینی. هەندێک باس لەوەکەن ئەو قسەی ڕاست نییە کە ئەمریکا ساردترە لێرە، ئەمە لە ڕووی زانستیەوە وایە یان وانە؟ ئێمە هەر لەسەر قسەی جەنابت و comment یشمان بۆ ئەتووە لەسەر کە پۆستمان کردووە، research ی خۆمان لەسەر کردووە. هیچ شتێ هیچ قسەی بەبێ research نابێ بیکەی، بێ بەحسی لەسەر. ئەو بەحسی ئێمە لەسەرمان کردووە لە ئەمریکا و لە هەموو ویلایەتەکان. یەکەم شت وەکالەت هەیە، هەموو شەری وەکالەتی خۆی هەموو شەریکەیەک. دووەم assurance هەیە. ئەم دووشتە دابین کراوە بۆ شۆفێرانی کە چۆن ئۆتۆمبیلەکەن، ئۆتۆمبیلەکان جیاکاری بۆ کراوە لەوێ. جیاکاریەکە چۆن؟ ئەو ویلاتانی کە سارن ئەم مواسفاتی کە باسمان کرد زۆربەی هاوردەی ئەو ویلاتانە ئەکرێ. بۆ نمونە هەر لای خۆشمان ئەو بابەتەیە لە بازاری بۆ مناڵێن ئەم سیارە لە سلێمانی مەرغوبە و سیارە لە هەولێر مەرغوبە، بە پێی شوێنەکان. ئێستا بۆ نمونە بە پێی research ی خۆم کردوومە ئەو ئۆتۆمبیلانەی کە گێڕیان عومری کورتە، durability کەمە، لە سلێمانی زۆرتر تێگەچێ وەک لە هەولێر. لە بەروی ناوچەی شاخاوی زیاترە؟ ڕەحمەتت لێبێ، لە بەروی ناوچەی شاخاوی ئێرە سلێمانی زیاترە، ئەو گێڕە گەرمبوونی زیاترە بینێ، zero point عەزێدان لە zero point ا زیاترە بینێ. لە ویلایەتەکانی ئەمریکاش هەر وایە، خۆیان جیاکاریان بۆ کردووە. ئەو ئۆتۆمبیلانەی کە بەرگەی پلەی گەرمی بەرز ناگرێ یاخود خۆی خەلەل مەسنەعی تیایە، هاوردەی ویلایەتە گەرمەکان ناکرێت، لە ساردەکانە لێخوڕێ. بەعکسیشەوە بۆ منە لە زۆر ویلایەتەکانی ئەمریکا لە ویلایەتە گەرمەکان توێتا مەرغوبترین سیارەیە لە ئەمریکا. لە ویلایەتەکانی ترا بە سیارێکی فەقیرانەیە زانن شۆفلێت و ئەو سیارانەی کە شەرکی جێنەرال مۆتۆرس support ێکا یاخود شەرکی مۆپەر support ێکا وەک دۆج و ئۆباما و ئەمانە کە خۆمان ناوێنین لەوێ مەرغوبە. ئەم research ەی کردومانەکە بەڵێ لە ڕووی زانستیەوە کە ئەڵێ سیارەی ئەمریکی ڕاز نییە ویلایەتی هەیە گەرمە، بەڵێ ویلایەتی هەیە گەرمە، بەڵام ئەویش هاوردەی هەنێ ئۆتۆمبیلەکە کە پلەی گەرمی بەرز تەحەمولیەکە وەکو توێتا و نیسان ئەو هاوردەیانەکە وەکو ڕوونشە لای جەنابتان ئەو ئاڵتیما و سێنترا و زۆربەی توێتا و نیسانەکان کە ئێستا لە دوبەی دێ خۆی هەر لە خودی ئەمریکا لێ خوڕاوە. لە ویلایەتە گەرمەکان یان لێخوڕی هیچ کێشێکیش نییە ئێمە سەلمانمانە بە بەحس و ڤیدیۆشمان لەسەر داناوە. دەست خۆش. زۆر باشە. بەیانیان کە هەڵەسین پێویستە چێکی چی بکەین چۆن ئاگاداری ئۆتۆمبێل بین یانی هەر لە بەیانیەوە کە ئێمە سلف لێین و ئەچینە سەر کار و ئەوە نی کە ئێمە تێبینیمان کردووە هەفتەی جارێک دوو هەفتە جارێک پێویست سەری ئاوی ڕایتەرەکەی چونکە تۆ هەموو دەقەی نازانی leak ی ئاوت هەیە یان نا leak ی ڕۆنت هەیە یان نا زۆربەی کات leak ی ئاو بە ڕێژەیەکی ئەوەنە کەمە کە عەرزی بەردرگاکەت یان ماڵەکە تەڕ ناکا ئەوەنە کەمە بە هەڵمبوون ڕووەدا پێ هەستی پێ ناکەی لەبەرئەوە هەفتەی جار دوو هەفتە جارێ پێویستە چێکی ئاو ئاوی ڕایتەرەکە بکەی تەبعەن بە ساردی چێکی ڕۆنی مەکینەکە بکەی مش هەر بە ساردی ئەمانە چێکی زۆر کافیەوە ئێستا بە خۆشحاڵی زۆر سەنتەری زانا و توانا و بەتوانا هەن کە کەسی ئەکادمین هەمویان بەڕێوەبن دوو هەفتە جار لام بەڕێزانە چێکی بکەی زۆر باشە پێویست ناکە خەمیشت دەبێت. باش بابەتێکی دیکە زۆر گرنگە تایەیە ینی زۆرێکمان لە شۆفێران وا بڕیاری داوە چۆن antifreeze تەنها بۆ زستانە کە پایز و زستانی لێ دێ خەم لە تایاخوا هەر بەڕاست لە هاوینیشا ئێمە پێویستە خەم لە تایەکانمان بخۆین یان پێویستی پێی نییە؟ دروستە بەڵێ 100% دەبێ خەمی لێ خۆی چونکە تایەمان هەیە خۆی لێی نووسراوە چوار وەرزەیە تایەمان هەیە زستانەیە تایەشمان هەیە هاوینی تای چوار وەرزەکە بەڕای خۆم بە تەجروبەی خۆم باشترینیانە چونکە لە هاوینە ڕێژەی گەرمبوونی کەمترە لە کاتی هێواشکردنەوە یا stop ی لە ناکاوە یا stop ام ئیشی خۆیەکە ئەو تای لە زستانە بەکاردێ یا بۆ منە کەسێک ماڵی لە ناوچە شاخەکان تای زستانە ئەکڕێ بە تایبەت بۆ وەرزێتی لە هاوینە ئەو stop ەی کە بە تایە چوار وەرزەکەی کە بە ئەوەی زستانەکە نایکە ئەمە لە ڕووی زانستەکەی بەڵێ پێکاتی کیمیایەکەی و تای کە بۆ هاوین بەکاردێ یا بۆ چوار وەرزەکە بەکاردێ زۆر زۆر فەرقە لەگەڵ زستانەکەیە. جیڕی و چڕێکی زۆر زۆر کەمترەکە لە کاتی لێخشانی لەگەڵ قیرەکە لەگەڵ کۆنکرێتەکە بەڵێ لەبەرەوە پێویستە شۆفێر خۆی بەدواداچوون کە ئەوە manual ی سیارەکەی بخوێنێتەوە هەر سیارێک ئەکڕێ بزانم سیارە بۆچی کرێ بۆچی بەکارێنێ چۆن بەکارێنێ لە manual ەکە لی نووساوە و بەرگە درگای سایەقیش ئاماژەی پێداوە چ جۆرە تایە بەکاربێنێ و بۆ چ وەرزێکە بێت لە درگای هەموو سیارێکیشا نووسراوە. کاک ئالان هەر لەسەر تایە مەینەوە ئەو هەوایی کە ئەو پاوەنەی لە زستانا تێیەکرێ بەڵێ. هەمان پاوەن ئەبێ لە هاوینیشا تێ بکرێ یان بەهۆی گەرمی و کشانی ئەوە کەم و زیاد دەبێ بکرێ؟ بەڵێ کەم و زیاد دەبێ بکرێ ڕێژەیەکی ئەوەش نییە بڵێی دەستکاریکردنی زۆر زۆر زەرورە و بۆ لانی سەلامەتی سەتا سەتە نەخێر تەنها لە بەین 35 بۆ 40 بیڵەر و هیچ کێشێک دروست ناکات چ زستان بێ چ هاوین بەڵام هاوین بەڵێ زۆربەی کات هەوای تایە دابەزێ لەبەر کشانی هەوا و گەرمبوونی هەوا باشترە وگا 35 بۆ 40 تێکی بۆ سەلامەتی تایەکەت عومر درێژی تایەکە بەس بۆ بۆ سەلامەتی سیارەکە هیچ پەیوەندی نییە. سەبارەت بەو ئاوی ڕایتر ئەوانە باس کە بەتایبەت ئاوی ئاوی ڕایتەر زۆر کەس هەیە ئەڵێ پێویست ناکە هەر هیچ فەرقێکی نییە لەگەڵ ئاوێکی بەلۆیانێکی شتی وا ممکنە یان ئەوەی کە ئەو ئاوە بیکرین و خەڵک چۆن quality ێکی باش لەو ئاوە جیا بکاتەوە بیکڕێ بۆ ئۆتۆمبیلەکەی. ئەو پرسیارە لای من جەوهەریە کە ئەڵێی چ quality ێکی باش یەکەم شت ئاوی ڕایتەر لەسەر ڕەنگ بڕیاری لەسەر ناکرێت چونکە ڕەنگەکە هەر کۆمپانیا بە ئارزی خۆی ڕەنگی دانێ بەڵام کۆدی هەیە G یانزەمان هەیە G دوانزەمان هەیە G سیانزەمان هەیە ئەمەش G یانزە بۆ سیارەی مۆدیل کۆنە بێ G دوانزە کۆدی G دوانزە لە مۆدێلی 2003 بەپێی بینی خۆمان خۆی ڵێ 97 لە 97 تا 2018 و 19 ئەگە سیارەکە گێڕ و مەکینەکەی پاک مابێت یا پێشتر ئاوی ڕایتەری تێکراوێ ئەم مۆدێلی تێکرێت لە 2019 بەرەو سەرەوە هەتا سفری ئێستا ئەبێ G سیانزەی تێ بکرێ و ئەوەش دروست نییە بڵێ یەک شتە لەبەری پێکهاتەی کیمیاکان زۆری فەرقە ئەو ئاوەی کە لە تەنکی ماڵانە بەرامبەر بە فافۆن پێکاتی کیمیاکەی زۆر زۆری بینە بەرامبەر سڵندەری سیارە بەرامبەر ئەو جاینانە و جاینانەمی پێکاتی ئەندازی کیمیایی خۆی هەیە بە ئاوی ماڵان لە ناوەچێ چەند بەڵێ ژەنگەڵێنەوە چەند پێکاتێکی تیا کە دژی ئەوە وەسێتەوە ئەم ئاوی ڕایتەرە سەتاسە زەرورە و ئەو قسەیەش دروست نییە کە ئەڵێ هیچی فەرق نییە هەچ کەسێکی توانێت تاقی بەسیترین نمونە سیارەیەک بێنە چەند ساڵ ئاوی ماڵانی تێکراوە ڕاستەخۆ وەرە ئاوی ڕایتەر و antifreeze ی تێ بکە ڕاستەخۆ کێشە ئەکەوێتەوە سیارەیە ئەمە ئەم قسەی لەمەوە هاتوو کەڵێن ئاوی ڕایتەر و antifreeze زەرەریە ئەمە ئەم بۆ ناو جاینا ناو مەکینەی سڵندەرە هەمووی ژەنی هەڵێناوە هەمووی ڕزیوە بەڵام شوێن خۆی گرتووە کەم ئاوی ڕایتەر و antifreeze ی تێکەیت و ئەوەنە بەقوەتە لە پاکەرەوەیەوە لە فلاشە یەکسەر هەڵێکەن و لە شوێنەوە کونە بێ یا leak دروستەکە یا تێکچوونمان بۆ دروستەوی بە ڕایتەرەکە ئەوەش سەلمێنە کە ئاوی ڕایتەر و antifreeze ساسە زەرورە. باش هەر لەسەر ئاو بمێنینەوە ئەوەی کە پەیوەندی بە ئاوی فڵچەوە هەیە بەڵێ. گرنگە ئەویش ئاوی شەریکی بۆ بەکاربێنین یا ئاوی ئەعتیادی چونکە زۆر جارە باین ئەو کونیلانەی کە ئاوەکە هەڵایە بۆ جامەکە جا جامی پێشەوە بێ دواوە بێ کاتێک ئاوی ماڵانی تێیەکەی تەنکی سەربان کلسەکە ئەگیرێ. ئەمەش هەر بەڵێ دروستە هەمان قسە ئەویشە خواتەوە لەبەرەوەی ئەویش بۆ گێڕ مەشینەکە نا بەڵام بۆ خۆی ئەگەر زەرەرەکەش کەمیش بێ بەڵام هەر زەرەر لە کۆتاییە ئەو کونیلانە بە ئاوی ماڵان هەمووی کلسەکە هەمووی ژانەکە یاخود قەوزاکە ئەگیرێ ئەگەر ئاوی عەتیادی خۆی تێبکەی ئاوی فڵچەمانەی لە هەموو جوانکاریەکانەیە لە هەموو ڕۆنگۆڕە بەڕێزەکان هەیە ئەوەی تێبگرێ بە حیاتی نە ئەو ماتۆڕەی تێکەچێ نە دەبەگەی کونەبێ نە ژانەکە ئەوش هەمان قسەی گرێتەوە بەڵێ. کاک ئالان سەبارەت بە ڕۆن وەرزی گەرما ڕۆنێکی دیاریکراو هەیە زۆر جار ئەچیت ڕۆنە گۆڕیڵێ چەند کیلۆمەتر ڕۆشتووە ئەمە بۆچی یان مۆدێلی چەنە ئۆتۆمبیلەکەت ئەمانە چۆن چۆنیە چۆن بزانین کە ئەم ڕۆنە بۆ ئەم وەرزە بۆ ئەم کیلۆمەتری ئۆتۆمبیلەی من گونجاوە؟ من بەڕای خۆم و تەجروبەی خۆم ئەو قسەیە بۆ سیارەی کۆنەی خوا بۆ سیارێکی خوار مۆدێل وەزایدم بۆ سیارە کە هیلاک بووبێ لە ڕووی جەرمەکردن لەسەر ستاندارد نەمابێ بۆ ئەوانە ئەیخوا دەستکاری قیاسی ڕۆنەکە ئاکان دەستکاری لینجی viscosity ئەم شتانی ڕۆنەکەکەن بەڵام بۆ سیارێکی ستاندارد سیارێکی جایی سیارێکی مۆدیل بەرز بە هیچ شێوەیەک قسە ناخوا. دەستکاریکردنی قیاسی ڕۆن لە هاوین و لە زستانا هیچ فەرق ناکا بێ قیاسی خۆی چەنە ئەوەی تێ بکرێتەوە بەڵام بەپێی تەجروبەی خۆمان ڕۆشتن لەسەر ڕۆنەکە بەپێی وەرزەکە لای ئێمە ئەوەی خۆمان تێسمان کردو فەرقەکە لەبەرەوەی لە هاوینە ئەو مەشینە زیاتر لە گەرمبوون ئامێنێتەوە زیاتر ئەو ڕۆنە لە گەرمبوون نامێنێتەوە لینجەکەی بەرگەی کیلۆمەترێک کەمترە گرێ وەک لە زستان بۆ منە ڕۆنێک لە وەرزی زستان و سەرمایە 10,000 کیلۆمەتر لەسەری ڕۆشتووی لە هاوینە هەمان ڕۆن هەمان قیاس لەوانەیە لە 8000 کیلۆمەتر لە 7000 و نیوە ئەم viscosity خۆی لە دەست بام ڕۆن لەبەرو زیاتر لە گەرمبوو نامێنێتەوە جا وەرزی گەشتیاری ئۆتومبێل زیاتر دەرەکرێ زیاتر هیلاکەکرێ بۆ ناوچە شاخاویەکان بۆ دەرەوە لەبەرەوە ڕۆنە زیاتر گەرمبوو نەبینێ عمری خۆی لە دەستە پێکاتە کیمیایەکەی عمری کەمە بێتەوە ئەتوانین بڵێن بۆ 7000 و نیو 7000 لە چاو وەرزی سەرمایە کە 10000 کیلۆمەتر لەسەری ڕۆی تەجروبەشمان لەسەری کردوە بە ئۆتومبێلی خۆمان 11000 لەسەر ڕۆنێک ڕۆشتوین هیچ کێشێک نەبوو بۆنی نەبوو لینجەکەی بەپێی تاقیگە فەحسمان کردووە دروستی نەکردووە هەمان ڕۆن لاوینە نزیکی 8000 لەسەر ڕۆشتوین هەمان نەتیجەی داوە تا 3000 بینیان بۆ لە بەرزەکە باشتر وایە لە وەرزی هاوینە زووتر بیگۆڕی. تەبعەن لە وەرزی هاوینە لەبەرەی تەبریدیش داگرسێ زەختی زیاتر کرد سەر مەشینە. مەکینەکە زیاتر لە گەرمبوو نامێنێت. کاک ئالان سەبارەت بە ڕۆن قسەیەکت کردەوە سەرنجی ڕاکێشام هەر بەڕاست جاران شتێکی نازانم ئێستاش هەر ماوە تەقلیدی هەبوو ینی ڕۆنەکەیان دەرێنا بەدەست ئەمە یعنی چ ڕەنگی چ بۆنی چ ئەو لینجی زبری ئەگەر هەی بێ ئەمە ئاوا دەرەکەوێ یان فەحسێک هەیە quality ینی ڕۆنەکە دوای ئەوەندە کیلۆمەتر پێت بڵێ فڵان شتی دابەزی ئەمە پێویستەکە بۆ گۆڕین چونکە لەوانەیە ئەوەی تۆ هەستی پێیەکەی fitter ێکی تر هەستی پێ نەکا من هەستی پێ نەکەم کامیان تەندروست و زانستیە؟ بە خۆشحاڵیەوە سەر چەندین وەسامانەیە ئەوەنە مومارسە کە خۆی وەک تاقیگەیەکی لێهاتووە ئەمە وەک وەسفێک ئیشاڵڵا تەنها بە دەست لێدان و بە سەیرکردنی ئەزانێ ئەو ڕۆنە چەندێکی عومر ماوە ئەمە شتێکی مومارسە و تەقلیدیە تا ڕادەیەک دروستە بۆ وەسایەکی بە ئەزموون کە بە ئەزموون بێ بەس لانی زانستێکی چەنا جیازەیە بۆ نەی شەریکات ئەگەر نەبێ بە ڕیکلام چەند شەریکێکی بەناوبانگی ئۆتێڵۆمانەیە کە توانێت ڕۆنەکەی پێ فەحسکەی بەس ئەم ڕێگە تەقلیدیە کە بە دەزوای لەکەن ئێستش و هەتا کۆتایی بە حیاتی ناتوانانی بەو ڕێگە لینجی ڕۆن دیاریکەی چونکە هەر ڕۆنێکی ناو دەبێک بێنە لەگەڵ هی ناو مەکینەکە 10,000 ڕۆژ پێ بە مەرجێک هەردووکیان سارد بنەوە ئاوە دەستیان تێوە بە هەردووکیان لینجیان تایە ئەگەر بێتەوە ڕۆنی ناو دەبەکە کە ئۆتومبیلەکە هیچ کیلۆمەترێک لەسەری نەڕۆژان لە ناو دەبەکایە ڕۆنێکیش کە لەناو مەکینەیەکا بێ کە 10,000 کیلۆمەتر ڕۆشتی هەردووکیان گەرم کە ئاوە دەستیان تێوە بێ لینجیان نییە بەو قسەیە بێ یعنی ڕۆنی ناو دەبێش بە کەڵک نایە خۆ ئیشمان پێ نەکردو بۆ ڕێگە تەقلیدیە نەخێر بە هیچ شێوازێک ناتوانین دیاری ئەو فەحسەش دایمەن تۆ سارەکە کوژێنیتەوە و یعنی دوای گەرم بوون ئەو فەحسیەکە وانە هەر چۆنێ فاسی کە ئەو پلەی گەرمی و مەکینەیە نزیکی 84 بۆ 94 پلەی سیلیزیە بەردەوام کە ئۆتومبێلەکە کەوێتە ڕێ دوای 10 دقە ئەم پلەی گەرمیە لەوە نامێنێتەوە 88 بۆ 94 بەردەوام یاریەکە بەپێی ئۆتۆماتیکی پانکۆ ماسفای سیارەکە کە ئەشی کوژێنی تۆ بەلایەنی کەمەوە نیو سەعات ڕایگری ئەو هەر لە 78 ئەمێنێتەوە بەلایەنی کەمەوە ئەو مەشینە لەو پلەی گەرمیان تۆ کە مەشینەکە لەوانە بۆ ڕۆنەکەش لەوانە هەر چۆنێ بەدەست فەحسیکەی بۆ دەرناچی قیاس شەرکە ئیلا بە جیازێک دقیق بۆ دەرەچێ. ڕاستە. سەبارەت بە هایدرۆلیک سەبارەت بە گێڕ ئەمانە چۆن چۆنیە لە وەرزی هاویندا جۆرەکانی گێڕ CVT و ئەو جۆرەی کەیان هەندێک هەیە دەوترێت لە هەندێک ئۆتۆمبیل هەیە لە هاوینا کە یاخود مەسافەیەکی زۆر پێ ڕووی گەرمە بێ لەوانەیە ئەم گێڕە هاف بکا بە تایبەت لە CVT ە ئەمە ڕێنمایی چیە بۆ شۆفێران؟ ڕێنمایی ئێمە ئەوەیە یەکەم شت کە وتم بێ لاقرێ خۆشترە بە دواداچوونێکی بۆ بکە زۆربەی ئێمە وەک feedback ی دو ساڵ و نیوی خۆمان لەم کۆتایانە دوو feedback ی دو ساڵ و نیو لە کۆی سەرو 300 شتێک ئوتومبێل با بڵێین لە سەروو 300 ئوتومبێلەوە لەو 300 لەوانەیە پێنج ئوتومبێل هاتبێ. بە بۆنەی زۆر ڕۆشتنیەوە گێڕەکە سووتابێ. لە ڕێژەی سا 97 ئەو گێڕانی کە بۆمان هاتووە لە خۆوە نەسووتاوە. سەبەبی دەرەکی ڕۆن نەگۆ هایدرۆلیک نەگۆڕین بۆ نە پێش سیارگە داوێتی بە عەرزە ئەم شۆفێرە ئەوەنە زانا نەبوو یا هۆشیار نەبوو بێ سەیری کا کێسەکەی قوپاوە هایدرۆلیک دەورانی نەکردووە بە گێڕەکە ئەمانە هەمووی بۆتە هۆکاری سووتانی گێڕەکە وەک پارێزەر بووی و شۆفێر کە ئۆتومبیلەکە کرێ بزانێ ئەم ئۆتومبیلە و هاوردەی کوێیە ئەگەر ئەمریکیە بیکا بە مواصفات خلیجی چۆن ئەکرێ بە کۆمپیوتەر ئەکرێ بە بەڕادانان ئەکرێ بێمانە بزانێ یا دووەم شت هایدرۆلیک گۆڕین کە زۆر زۆر ئێمە سەرنجمان لەسەرەوەیە بەداخەوە شۆفێر زۆر تێکەوێت لەو مەسەلە بەدواداچوونی بۆ ناکە ئەڵێ شەریکاڵە 600 کیلومتر لەسەری بڕۆ ئەمە چە ڕێک بزات لە شەستەکای گۆڕێ شەریکە مەبەستی لێرە لەوە چی خۆت بدە ئەڵێ 600 کیلومتر ئەم هایدرولیکە پێکهاتەی کیمیایەکەی بۆ ئەوە نەیە ناڵێ ئەوەنە لەسەری بڕۆ. زۆربەی کۆمپانیاکەش لە manual ەکە لە کەتەلووی شەریکە ئەڵێ لە 20 چێک لە 30 چێک ئاو بۆت ئەنووسێ. ئەبێ ئەم شۆفێر لە 20 هەزار 25 هەزارە چێکی کە لە 35 هەزارە چێکی کە لەم حاڵتان لە کەیا پێویستی کە عمری تەواو کرد و بیگۆڕێ نەک بچێتە 6 هەزارەکەوە. هایدرۆلیک گۆڕین کیلۆمەتر قیاس نییە بۆی. بۆ نمونە من لە ڕاپەڕینەوە دێم یا ماڵم لە شوێنەکە معەدەلم هەیە جادەکە average م هەیە هەتا گەمە شوێنی کارەکەم شوێن کارەکەم ڕایگرم ئوتومبیلەکەم هەتا ئێوارە ئێوارەش ئەگەڕێمەوە هەر معەدەلمێ ئەم سیارەی من گەرمبوون نابینێ قەرەباڵغی نابینێ بۆ نە جەنابت دەوامە دێ ماڵت لە چوار باخە بە قەرەباڵغی کانێسکانە سەرەکەوی هەتا دەباشان و هەورازە و ئێوارەش بە هەمان شێوە بە قەرەباڵغی ئەگەڕێیت و ئەو هایدرولیکی تۆ هایدرولیکی گێڕەکەی جەنابت گەرمبوونێکی زۆر زۆرە زۆرتر ئەمێنێتەوە لە گەرمیا. viscosity خۆی لە دەسەیە عمری خۆی لە دەسەیە تۆ پێویستەکە لە سیای بیگۆڕم پێویستەکە لە پەنجای بیگۆڕم چونکە من بەردەوام ساردبوونەوەی بینیوە گەرمبوونی نەبینیوە قەرباڵغی نەبینیوە بەم ستاندارتە ئەتوانین لێکی بیتەوە ئەنجا شتێکی تریش هەیە زۆر پێم خۆش بم دەفەتە بوو ڕێکی کەینەوە لە بازاڕە کەس لێمە عاجز نەبیشەڵا ئوتومبیلێک ئەچێتە لای یا ئوتومبیلێک باسەکرێ بۆ منە کامری ئەڵێ ئەمە ATF ی بۆ ئەبێ سێنتریاگە بینی ئەڵێمە CVT بۆ ئەبێ هایدرولیکی گێڕەکەی باسەکەی ATF خۆی لەویا بە مانای automatic transmission fluid واتە شلەمەنی گێڕ ئۆتۆماتیک بەمانەوە نە ئەم گێڕە ATF ی بۆ بێ ئەگەر بڵێ بۆ یا لە دەستەواژەکە هایدرولیکی ATF ی بۆ بێ ئەم قسە یعنی هایدرۆلیکی گێڕ ئۆتۆماتیکی هایدرۆلیکی بۆ بێ زۆر نەشازە لە ڕووی ڕێزمانیەوە تێگە ئەتوانین بڵێ ئەم ئەم گێڕە هایدرۆلیکی AT بۆ ئەبێ واتە WS یا شتێک AT4 ئەم شتانی بۆ بێ CVT ەکەش هەر AT ە هەر ئۆتۆماتیکە بەس ئەم automatic transmission ێکی CVT واتە continuous variable transmission گێڕێکی بێنمرەی بەردەوە لەم حاڵەتە ئەم دەستەواژە با ڕێکەینەوە دووەم شتیش ڕەنگ کە شۆفێر هەر وەک بابەتی antifreeze ەکە ڕەنگی لا بووە بە مەسەلەیەکی زۆر گەورە ڕانەکەی نۆسەر و بابەسە هەر powder ێکە تێ ئەکرێ سەوز بێشین بێت تەنها با کۆدی خۆی بێ بۆ نم viscosity خۆی بێ density خۆی بێ ئەم شتانە هی ئەو سارەیە ئەو شەریکەیە بۆ منە نیسان شەریکی جاتکۆ و گێڕەکانی بۆ دروستەکە داوای CVT بۆ کردووە CVT fluid ی بۆ کردووە لە کۆدی NS3 بۆ نمونە بۆ ئاڵتیما مۆدێل بەرزەکانی NS3 ە لە 2013 داوای چەند viscosity و density و پلی temperature ی کردوای temperature شەرت نییە ڕەنگی سەوز بێ شین بێ سوور بێ ئەشکالمان لەگەڵەوە نییە. شۆفێر هاتۆتە لامان کێسەکەیمان بۆ کردووە سوور بووە لێمان نەکردووە بەهارە لە کوێ گۆڕیتە بۆیان سەقەت کردووی ئەم شتانەمان نەکردووە تەنها سەیرمان کردووە بۆ نوشتەکەی دیارە ئەو viscosity یە و گێڕەکەشی عیبار نەکردووە و هیچ هایدرولیکی ڕاستەوخۆ نابێتە هۆی سووتانی گێڕەکە. هیچ هایدرولیکە بۆ نە CVT AT تێ بکە WS تێ بکە ئەو گێڕە ناسوتێن ڕاستەخۆ عمری کەمەکاتەوە viscosity ەکەی خۆی نەبوون عمری و گێڕە ساڵێک بێمەی کا بە سێ مانگ ڕاستەخۆ ناسوتێ. یەک خاڵی ترێ زۆر گرنگە لام لەسەر هایدرولیک کۆتا خاڵەکە باسی کەم هایدرولیک گۆڕین کە زۆربەی ئەو کێشەیە لەوانەیە لە خزم و کەسی خۆشتان بیستم ئەڵێ گۆڕیم گێڕەکەم سووتە ئەم قسەیە چەنا ڤیدیۆشمان لەسەر داناوە گۆڕی گێڕەکە سووتە خەتای ئەو ڕۆنگۆڕە بەڕێزە نییە خەتای ئەو خاوەن سێرفسە نییە. ئوتومبێلەکەی خۆت گێڕەکە هیلاکە. ڕۆن گۆڕە بەڕێزەکە گە کێسەکەی کردە وردە ئاسنی تیا بوو وردە فافۆنی تیا بوو ئەم حاڵەتە نەخوازراوانەمان هەبوو نابێ هەدروکی ئەو گێڕە بگۆڕێ لە ڕووی زانستیەوە ئەم گێڕە بۆ منە نیوە عومرە بە بازاری قسە بکەین تو هەدروکی تێکی کامل عومرە viscosity بەرزە density بەرزە ئەم دوانەی بەرزە هاوتای ئەو گێڕە نیە ڕاستەوخۆ ئەم گێڕە ئەسووتێنێ بە تەواوی سووتێنێ بۆ نەگە عمری ئەو گێڕە 25000 کیلۆمەتر بێ بە هەدروکی تازەکە بێ 5000 کیلۆمەتر. ئەبێ بە 2000 کیلۆمەتر. ئەم حاڵەتە هەیە پێش وادەی خۆی هایدرولیک بگۆڕە کە وادەی خۆی تێپەڕان و گۆڕی گێڕەکەت عەیبار و سیارەکەت لە پێکەوت خەتای خۆتە خەتای خاوەن سێرفسەکە نییە. ئەمە خاڵێک کە زۆر کێشەی تایە لە بازاڕ ئەڵێ ڕۆنەکەم گۆڕی و سووتا سیارەکە. لەسەر quality ڕۆن خەڵکی زۆر زۆر ینی خەمیانە. من یەکێکم لەوانەی کە زۆر جار باس ئەکرێ ئەو ڕۆنە هایدرۆلیک بێ ڕۆنی ئۆتۆمبێل بێ لێرە ئەیکەنە ناو دەبەیەکی مارکەیەوە یان لە وڵاتی ئێران ئاوا غەشی تیا ئەکرێ و ئەمە چۆن جیا بکرێتەوە شتی وا مومکینە لە بازاڕا بوونی هەیە؟ بەڵێ بەڵێ بوونی هەیە و بەڵام ئەم حاڵەتە واز لە ویژدانی فرۆشیارەکە ئێنین ئەکەوێتەوە سەر خۆت تۆی بەڕێز شتێک هەیە بە ناوی مۆبایل هەموومان پێمانە و ئینتەرنێت لە هەموو ماڵێکا هەیە باشە research ەکەم هەز ڕۆنێک شەهادەی نەبێ من نەخەم ئۆتومبێلەکەمەوە. شادەی چۆن یانی؟ شادەی ئای پی ئێمانە شادەی لەسەر دەبەکە نووسراوە؟ لەسەر دەبەکە نووسراوە. یاخود دەبەکە لەزگەیەکیشی لێیە. ڕەحمەتت لێبێ ئەو لەزگەی کە لەسەرێتی بچۆرە شەریکەکە و شەریکەکە خۆی پەسەندێکە ئەم دەبەیە هی منە یان نا. بۆنە دەبەکانی شەریکە تەقلیدەکەی دیارە هەر شتێکی هەبێ. بۆ من ئێستا مە باسی هایدرۆلیکی شەریکەی نیسانەکەین من شەریکەی نیسان لە بازار مقۆمقۆیەوەی لەسەر هەمێڵی ئیماراتیە. یابانی نییە بەڵێ منیش لەگەڵم شەریکەی نیسان ئەسڵەن هایدرۆلیک هەر دروست ناکە. بەڵام ئەو کۆدەی کە داوای کردووە ئەمە چەند بەڕێزێک کێشیان هەیە لەسەرەوە بەردەوام لە social خەریکی دەنوشتن لەمە من خۆم بەکاری نایم وە خودی خۆم قەت بەکاری نایەنم تێگەی بەڵام شەریکی نیسانەکە من خۆم پەسەندێکم بۆچی پەسەندێکم لەبەرەوەی ئەو شەریکی نیسان شەرکی جاتکۆ کە گێڕی نیسان دروستکە داوای چەند viscosity ێکی کردووە لەم هایدرولیکە هەیە ئیتر ئیشیشمان لەسەرەوە نییە هایدرولیکە لە ئیمارات دروستەکرێت لە تانجەرۆ دروستەکرێت تێگەی وەک ڕۆنی باشیش خۆتوانین بەدواداچوونکەی قەت ناتوانانی تێبکەوی ئەگەر بەدواداچوون نەکەی بەڵام خۆت کوێرانە فڕیتە بازارەکەەوە دڵنیا بە لەوەی تانجەرۆت پێفرۆشن ئیماراتە پێفرۆشن نازان کوێت پێفرۆشن جا ئیماراتیش خەڵک بە غەڵەت باسەکە ئیمارات ڕۆنی وا هەیە زۆ زۆ دەرەجەیەکە. زۆر باشە وەڵا پرسیارێک بە گرنگە زانم لەسەر ڕۆنگۆڕین و هایدرۆلیک. مەرجە لەگەڵ هەموو ڕۆنگۆڕین و هایدرۆلیکیکە فلتەرەکان بگۆڕین یان جاری وایە خەڵک ئەڵێ نا من دووسێ ڕۆن جارێک فلتەرە گۆڕم لە ڕووی زانستیەوە. لە ڕووی زانستیەوە من پێم باشە هەموو ڕۆنێک بگۆڕێ و لە ڕووی زانستیشەوە قەتیش پاک ناکرێتەوە ئاگادار بن پاک ناکرێتەوە فلتەر چونکە هەوای لێی کونیلەکانی گەورا بێ ڕۆژەی ڕێژەی ئۆکسجین لە ژووری تەقینەوە زیاو کەمەکە لەبەرەوە بەڕای خۆم و لە ڕووی research ەوە کە کردومە باشتر وایە هەموو ڕۆنێ بگۆڕدرێت. ئای سەبارەت بە ئەم هەتاو و ئەم پلە گەرمی ئێستا ئەگەر شارەزایی جەنابت هەبێ سەبارەت بە بۆیاخی ئۆتۆمبیل سەبارەت بەو پارچانەی کە ڕاستەوخۆ وەک دەشبوڵ و وەکو کوشن و ئەمانە هەتاو لێدا هەر بەڕاست لەم پلە گەرمی و لەم هەتاوە زۆرەی کە ڕۆژ درێژە لێرە سیارەکانمان زەرەری پێکا کە بەردەوام لەبەر هەتاوە بێ؟ لە ڕووی پێکهاتی کیمیاییەوە بەڵێ، وەک داشبڵۆمانە بەپی quality ەکەی زەرەری پێکا، وەک هینیش ئەبێ بمبەخشن، وەک ئەوە زانیاریکی زۆرم نییە لەسەری بۆ بۆیاخوانە، چونکە ئەوە ئیشی من نییە، ئیشی چەند بەڕێزێکی ترە، بەس وەک پێکهاتە کیمیایەکەی بەڵێ زەرەری پێکا 100% ئەگەر بێت و سیارەکە موادی recycle ی تیا بەکار هاتبێ وەک سیارە صینیەکان بەداخەوە ڕاستەخۆ زەرەری پێکا. ئەوەش پەیامێ بوو سەیارە سینەکان ینی recycle. ئەو خاڵە گرنگەیە کە زۆر کەس نازانێت بۆ سەیارەی سینی هەرزانە بە پێی research ێک کردمان تاکە خاڵی ئەوەیە موادەکانی recycle ە بە فافۆن و بە باخە و پلاستیک و هەموو شتێک recycle ە بۆی هەرزانە موادی خام نییە. لە ناوەوەی. بەڵێ کە سەیارەکەت پێگاتووە. بەخوا لەوانە پارچە ئاسنەکانی دیکەش هەر وابێ. بەڵێ بەڵێ هەر وایە لە موادی خام دروست ناکرێ ئوتومبێلانە با ئاگاداری بۆ. یانی ئەو داشبوڵە پلاستیکی کە ئێمە ئەیبینین موادێکی خامی ئەسڵ نییە. نەخێر هیچ کۆمەڵێک موادە و recycle ئەوەی کە هاوردەی عێراق ئەکرێ نەخێر هیچی. لەبەرئەوە بۆ وا هەرزانە ئەگینا هەمان سەیارە لە ناوخۆی سینا سعرێکی زۆر گرانتریە کە لە کوردستان ئەفرۆشرێ. واتە وەک بنێشتی کوردەکەی لاوتی بۆ لێرە هەرزانترێکە وەک لە دەرەوەی وڵات سەیارە سینەکان لە ناو خۆی سینە زۆر گرانترێکە ئەوەی هاوردەی ئێراکرێ موادی خام نییە هیچی هەموو موادی recycle ە بۆی هەرزانەکەی ئەو خاڵی هەیە. کاک ئارام شتێکی دیکە ئەو ئۆتۆمبێلە سینیانەی کان یانی ئێستا بۆیە باست لە سینی کرد زۆر زۆر بوون لە بازارا توێتای هێناوە کرۆلای هێناوە شەریکانیکەی هێناوە ئەمانە جیاوازی هەیە لەگەڵ ئۆتۆمبێلەکانی دیکەیە کرۆلایەکی سینی لەگەڵ کرۆلایەکی یابانی ئەسڵی خۆیان چ جیاوازیەکی هەیە بە پێی تەجروبەی خۆتان مشکیلەیان هەیە ئەم ئۆتۆمبێلانە دێنە لای ئێوە؟ بەڕای خۆم بەڵێ ئێستا ئەم پرسیارە تۆ جوابەکەشی بێتە کێشە تۆزێ لە بازاڕ نا هەمە حەقەتە بۆی خەڵکی بەس وەک حەقیقەتەکە بەڵێ 100% durability یان عومریان زۆر زۆری بینە زۆر زۆر بە پێی تەجروبەی خۆمان یان ئۆتۆمبێلێکی 2012 و 13 گێڕەکەی دە ساڵ ئەڕوا دەستکاری نەکراوە ئەم durability ە زۆر زۆری بین کرۆلا 22 23 سفری ئێرە دوای 50 هزار یەک نیە خەلەل مەسنەعیانێ دوای 50 هزار کیلۆمەتر هەیانە لە 23 هزارە ئەو شەریکەکانی تر با ناویان نێنین هەمووی بۆمان هاتوو لە 7 هزارە لە 13 هزار لە 25 هزارە گێڕەکەی کێشەی تێکەوتووە بنە سەوتی تێکەوتووە عەزێتی بووە ئەگەر تەنها زەختیشی لێکرابێ یانی durability یان کەمە ئەمەش ئەگەڕێتەوە بۆ خاڵی شەریکە خۆی خۆیان وای لێکەن لەبەرەوەی ئەم سیاسەتی سین بەکارێنن سەرفکردنی سیارە بە هەرزان. خستنە بازاری پارچەی یەدەگ لە بازارە بە گران. ئەمەش سێقاتی سیارەکە خێرا بوو. بۆ جاران شەریکەی تۆیۆتا سیارەی دروستەکە کە یەک جارێ فرۆشت یەک مدە پارچەی بۆ نار، ئیتر پارچەی سەرف نابوو. بۆ منە وەک کرۆلای 12 و 13 کە ئێستاش سعرەکەی گرانە، گێڕەکەی هەتا ئەم ساڵانەی خیریش ئینجاکانە کەوتە بازاڕ و سەرف بێ. تێگەی بەڵام کرۆلایکی 23 حالێ نم بەدوای گێڕەکەیمان هەیە، پارچەکانیمان هەیە، چونکە زانی تێک چووە. تێگەی ئەمیش واگا من چم پارچە لە شەریکاگرم وەک وابێ هەموو ڕۆژێ سیارێکی بفرۆشێ، نەک مدەی بفرۆشێ و نەمێنێ. سیاسەتی سینە پارچە یەدەگ زیاتر سەرفە بێ لە بەس کاک ئالان یانی ئێستا گەر هەر شەریکەیەک بگرین ناوی هەر شەریکەی بین کە لە سین دروست دەکرێ مادەم سیارەکە خۆی لە ئەسڵا سینی نییە هی شەریکەیەکی وڵاتێکی یابانیە ئەڵمانیە ئەمریکی هەر شوێنێکە ئێ نابێ بۆ مواسەفاتی ئەو شەریکەیە دروستی کا بەس ئەوەیە لەوێ دەستی کار هەرزانترە هەرزانترەکەوێ یا بەڕاستی لە بابەتەکانیشیا لە پێگاتی سیارەکەیا کوالێتیشی دابەزێ. دەناوزم ئەشێشین بۆ یەکتر نابێ. و ئەنجا چۆن ئەم کۆمپانیا ڕێ ئەدا یانی بۆ نە توێتا چۆن ڕێ ئەدا خۆی شتێکی خراپ خاتە بازاڕ خۆر توێتایە. دروستە یەکەم شت با قسەیە ڕاستکەین و کاڵی مواسفات مواسفات نە گێڕ گرێتەوە نە مەکینە مواسفات ڕووی کوڵەرە گرێتەوە ساکەرەوەکان بەعام لەگەڵ هەنێ جوانکاریە کە لە نێو وڵات لە ڕووی پلێتەوە ڕێگەی پێداوە یا ڕێگەی پێنەداوە داوای کردووە زایدن لە ڕووی ناوە و هەنێ خوێندنەوەی ڕێزمانی بۆ ئێمە بە کیلۆمەتر ئیشەکەین ئەمریکا بە میل ئیشەکە ئێمە بە سیلیزی ئیشەکەن زۆربەی وڵاتەکان بە فارنهایت ئیشەکە ئەمە مواسفات ئەمە ئەگرێتەوە گێڕ و مەکینە ناگرێتەوە باشە بە ئەمە بخینە لاوە وەک ئەوەی تریش توێتا بڵێ توێتا ڕێگەی پێدا لە کۆتایە توێتا کۆمپانیاکە بۆ مەسڵەحەتی گیرفانیشەکات بەڵێ چۆن ڕێگەی پێنادا و سین وای لێ کردووە کە سارێک ئەفرۆشێت لەگەڵ سیارەکە کە بۆی فرۆشە بای 50 سیارە مواد بۆ سیارە ئەفرۆشێ چۆن ڕێگەی پێنادا لە کۆتاییە کەسێکە خاوەن کۆمپانیاکە و مەسڵەحەتی گیرفان لە کۆتایی بەڵام هەر یابانینە هەر توێتایە بەس سین دروستەکە توێتایە بەڵام سین موادەکەی بۆ دروستەکە ئەشی بەسێ هەنێ ئوتومبێلمان هەیە بۆ نە وەک پارچەی یابانی بۆ ئەبێ بۆ ئەم سینیە؟ نەخێر بۆ نە وەک نیسان سێنترا مۆدێل بەرزەکەی باسەکەین شکڵە کۆنەکەی بەڵام 2020 دەستی کردووە وازم ناوی سێڵفیە 25 بە ناوی سێڵفۆ دەری کردووە جێڕومەکینەی کیکسی کۆنە بەڵام تەجمیعی سینە سیارەکە پلێتەکانی لە سین بۆی دروستەکرێ لە سینیش بۆی بسرێ بەڵام جێڕومەکینەکەی هەر شەریکی جاتکۆی گێڕەکەی یعنی هەر یابانیە کۆنەکەی بۆی دروستەکات ئەمە ئەتوانین پەسەندی کەین ئەم سیارە چونکە ئەتوانین بڵێین ناوەڕۆکەکەی یابانیە پلێت و بەستنەکەی سینە لەبەر پلێت و دەستی کار لە سین زۆرە هەرزان ترەکەوێت. بەڵێ کاک ئەلام بکەین دوا پرسیار دەرفەتمان زۆر زۆر کەمە ئۆتۆمبێلی کارەبایی چۆن هەڵێسەنگێنی بۆ وڵاتی خۆمان؟ من تا ئەم دەقەیە پەسەندی ناکەم هەتاکو ئەم دەقەیە بە هیچ شێوازێک لەبەر هیچ زوو نییە هێشتا بۆی کە مدەتێکی نەک زووە زۆر زۆریش زووە لەبەرەوەی تا ئەم دەقەیە هیچ لەسەر تەجروبەی تەجروبەی بەڵێ کەسانی وەکیەوە ئەوەنەی بینیوە چەند کەسێکی نزیک خۆمانەیە پێیانە بۆ نە تێسلا بە نمونە یا هەنێ سیارەی ترای بردە بەڵێ. تا ئەم دەقەی هیچ کۆمپانیایەکی کەرتی تایبەت و هیچ assurance ێکی حکومی تا ئەم دەقەی نیە کەم ئوتومبێلە دێ دواتر کە کێشەیەکی تێ ئەکەوێ بیمەیەک نییە هاوکاری تکا لە چاکردنیە کۆمپانیایەک نییە زەمانی بکە بەداخەوە زەمان لە وڵاتی خۆمان چاکردنە لە زۆربەی وڵاتان زەمان گۆڕینە گۆڕینە. زەمان گۆڕینە من ئوتومبێلم کڕیوە بە سفری بۆیە بە سفری کڕیومە ئەگەر کێشەی تێکەوت بە سفری بێتەوە دەسم تێکە بەڵام بەداخەوە لێرە چاکردنە چ لە ڕووی گێڕ بێت چ لە ڕووی مەکینەوە بێت زۆربەی کاتەکان چاکردنە ئەویش دەردێک تێنێ. بەداخەوە دەردێک تێنێ هەر سارکرد لەبەر چاوەکەی کۆمپانیاکە ئەوەنە کات و پارەی زۆرێوێ لەبەرەوە من پەسەندی ناکەم تام دەقێت چونکە هیچ نا حکوومەت لە ڕووی مادی و هاوکاریەکە ناوردێکە هیچ ڕقابەیەکمان نییە بەسەرەوە هیچ کەرتی تایبەتێک نەبیمێن assurance ی لە کۆتایە تۆ زەرەرتە کارەبایەکە چوار قاتی بەنزینەکە کەوێتەوە. زۆر سپاس بەڕێز کاک ئالان محەمەد ئەندازیاری میکانیک قسە زیاترە ڵەگرێم بابەتە بەتاکید ئینشەڵا لە دەرفەتی ترا لە خزمەتە بین. ئینشاڵا خزمەت لە زۆر سپاس دەکەین.